السلام عليكم سڵاوی خۆی گەورەتان لەبێ ئەمڕۆ وەکو مەڵەم سەرچنان هەساین بە دابێنکردنی خوانێ بۆ خوشکبرایانەی کە لە هوتێلەکانن دەستی کاک لوقمان خۆش بێ دەستی ئەم برایانە و کۆمەڵی کوردیش حاجی ئارام و حاجی شەمۆش خۆش بێ و هیوادارم هەموو کەسێ بتوانێت هاوکاری ئەو خوشکبرایانە بکەن کە لە هوتێلانن کە شوێن و ڕێگایان نییە و کە ناتوانن خواردنی بەربانگ حازرکەن هیوادارم ئێمەش توانێت بێتوان خزمەتێکی بچوو بکەین بۆ برا خوشکانە کە لە هوتێلان خی گەورە زای ئەو برایانش باتەوە کە هەستان بە میشە و ئێمە دامە لە خزمەتانیان و هەر ئیشە بێمە بکرێ هاوکاری کوردی تیاابێ ئەمە دامە لە خزمەت زۆر سپاسی حاجی ئارامی شەکەین کە پەیوەندی پێوە دێمەش هەسا بە میشە و سپاس بۆ حاجی شەمۆش ئینشاءڵڵا خی گەورە پاداشتان باتەوە حاجی گیان بەڕێزان و خۆشەویستان ئێمە لە چێشخانەی سەرچناری ئێستا بەڕێز کاکی ئێمن و کاک لوقمان خی گەورە خێران بنووسێ کە بەشدار بوون هاتن بەدەم ئەو داوای ئێمە و کە داوامان کرد ئەو برا خوشکانە ڕاستی خواردنی تەواویان نییە بۆ بەربانگ بۆ پارشێ و هەر کەمێکیش بێ بەڕاستی هەر باشە چەند ڕۆژێک ساڵان بۆ دابین کردوون بە پاڵپشتی ئەم چێشخانە کوردیانە کە زۆربەیان لەبێر میگەم هاتوون بەدەممانەوە خی گەورە خێران بنووسێ بەڕاستی کارێکی زۆر جوانە کارێکی زۆر مرۆڤ دۆستانەیە کارێکی خێرە یعنی ئەمە هەر خواردنەکە نییە خواردنەکە ئەمڕۆ ئەخوری تەواوی بەڵام بەڕاستی ئەمە پیشانەدا کە هەماهەنگی تەبایی برایەتی لە بینی بران و خوشکانی هەم تازە هەم کۆنەوانی کە تازات ئێرە خوان بە بێکەس نەزان و نەزان کە خەڵک لێرە لیان ناپرسێتەوە ئەم برایانە کە خاوەنی بزنسن خاوەنی مەسلحەت و بەرژەوەندین بەدەست پەنجەی خۆیان خواردنێکی باش و بە لەزەتیان بۆ دروست کردوون و ئینشەڵڵا ئەمێ دەکەم خی پەروەردگار بخاتە پێشووی قیامەت و خی پەروەردگار ڕزقی حەڵاڵیان زیاد کە ئەمان دایم دەست پێشخەر بوون لە خێر و چاکەیە خی پەروەردگار سەربەرزیان کا و بەردەوامی بە هەموو لایەکمان بەخشێ و سپاس بۆ حاجی شەمۆزش لە پشتی کامێرەوە بەخێر دامەش گاگە میگە بەخێر دامەش لەگرا قوربان سەلام بیان بین کاگە دەستان ئێرە مەڵقەم سەرچنارە لە سۆهۆڕۆد بێرمیگهام کە مەنتیقە کوردیەکان مەشهورە خوا خێران بنووسێ زیاتر لە خواردنی 100 نەفەریان ئامادە کردووە بۆ ئەو ئوتێلەی کە لە هایگەیتە لە بێرمیگهام خوا گەورە خێران بنووسێ و خوا گەورە ئەجر و پاداش هەموو لای بداتێ.
یەکەمین کەناڵی کوردی لە بەریتانیا UK4 کەناڵێک بۆ کوردانی بەریتانیا کەناڵی UK4 کەناڵێکی سربەخۆ و بێلایەنە UK4